دکتۆر بۆنی ناو دەم ئەو پرسیارەمان زۆر لێ دەکرێتن یعنی لە بۆ ئەو کەسێک کە با بڵێین تێشیدا هەیە ئەو ئەو دیاردەیە ئەو نەخۆشیە زۆر بێزارکەرە لەوانەیە کەسی بەرامبەری بێزار دەکاتن تایبەتمەندە بە چ نەخۆشیەک بە چ کێشەک لە ددانی تووشی ئەو بۆنی ناو دەمی دەکاتن. بەنسبەت ئەو پسیارەی ئەو پسیارە بەس هەر پسیاری با بڵێن یانی ڕاگەیاندکاران و ئەوانە نییە زیاتر پسیاری زۆرینەی هاوڵاتیانی خۆمانە یانی پۆلێنی یانی بۆنی دەم بکەین گەلک هۆکاری هەیە بێگومان ئەگەر بێ باسی بکەین احتمالە بەلای بینەرانەوە هەر سەیریش بێ بەڕاستی یانی comment ی غەریب بدەن چۆن ئەو شتە ئەوەی دروست دەکاتن بەڵام یانی کۆمەڵک هۆکار هەیە با ئەمە لەو هۆکارە زۆر بەربڵاوانە باسی لێ بکەین کە ڕاستەوخۆ ڕێژەکی زۆر دەتوانین بڵێین سەرووی سەتا 75 سەتا 80 ڕاستەوخۆ پەیوەندی بە بۆنی ناو دەم هەیە خودی پێکهاتەی دەم و ددانی مرۆڤەکەیە باشە. بە حوکمی ئەوەی نزیکی سی هەتا 32 ددان لە تەمەنی یانی برێن پێگەیشتووی مەفروزە هەبیتن وجودی بی ئەو کۆمەڵە ددانە بە تەنیشێکەوە ڕێز بوون جاری وایە ناڕێکێک لە ڕێز بوونەکەی هەیە خواردن لە کەلەنەکان دەمینێتەوە بەنسبەت هۆکارێک کە با بڵێین خودی پرۆسەی کلۆربوونی ددانەکان دەبتە هۆکارێک لە بۆ دروستبوونی بۆنی ناودەم کلۆریش چییە مەسەلەن پرۆسەکە ڕووی ددانەکان ئەوە دەبی دەخورێ و دەخورێ دەبی و لە ئەنجامدا دەشکێ ینی با بە کوردەوارەکەی خۆمان بڵین دەشکێ بەنسبەت ئەو حاڵەتە دەبی چەند هۆکارێکمان هەبی بۆ نمونە یەکەم شت بەکتریامان دەبی هەبی یانی هەر بە تەبیعەت هەموو ئینسانەک بەکتریا لە ناو دەمی هەیە بەکتریای سوودبەخش سوودبەخش هەیە ئا لە ناو جەستەشی وجودی هەیە یەک لەوانە ئەو بەکتریایەیە بە ئەنجامی هەندێک هۆکار و پرۆسەک ئەو سوودبەخشەی خۆی لە دەست دەدا دەبتە زیانبەخش لە بۆ خودی مرۆڤەکەی و بە ڕاستەوخۆیش لە بۆ خودی ددانەکەی بەکارهێنانی زۆرینەی شەکر ئەوە بزان باس کرد کاربۆهیدرات کە لە پرسیارێکی کارهێنانی شیرەمەنی وە کە باشە ئاماژەی پێ بکەم و لەگەر کات کاتی دەوێت هەتا ئەو پرۆسەیە دروست دەبی و کون دەکا و ددانەکەی کلۆر دەکا و ئاخر جار دەیگەینتە برێن کڕۆکی ددانەکەی کە کەسە کە دەکاتە تووشی دەمارەکە. کلۆر بوون دەبیسن کاریگەری ڕۆژەک و دوو ڕۆژ نییە یانی نا کاتەشی زۆری کاریگەریەکی پێویستە زۆری هەیە کاتەشی مەسەلەن زۆر لەسەر ئەو کات خراپیانە یانی بەردەوام بووە. بە کات دەڕوا جارێ لە بۆ ساڵ هەتا ئەو پرۆسەیە یانی دەگاتێ یانی تەواو دەیگاتە تەبەقەکان لە یادم چوو ئەوە باس بکەم خودی ددان لە دوو بەشی سەرەکی پێک دێ crown ی پێ دەرێن بە ئینگلیزی تاجەکەی و root یش ڕەگەکەی ڕەگەکەی. خودی crown ەکەش لە سێ بەش پێک دێ لە مینا و لە عاج و لە کڕۆکی ددانی مینایەکەی زۆر توندە ئەوە کە لە پرۆسەی کلۆربوونەکە یەکەم شت لە مینایەکەی دەست پێ دەکا دواتر لە دێتە عاجەکەی عاجەکەیان نەرمترە لە چاو مینایەکەی و تەبەقەی سێیەمی کڕۆکی ددانە کە گەیشتە کڕۆکی ددان تەواو یانی دەست بە ئازار و ژان نزیک دەبتەوە دەست لە پێ دەکا ڕەگەکە. بزەبت هەر داخلی ناو ئەوەکە دەبی خودی کڕۆکەکە دەبی کە لە ناو کڕۆکەکە ئەوە شانەی دەماری هەیە نەخۆش لەوێ ڕا هەست بە ئازار دەکا باشە. ئا لەوێ ڕا دەبتە هۆی سەرچاوەی دروستبوونی ئیلتیهابات و هەوکردنی پووک و ئێسکە یانی نەخۆش گەورەکەی. کە هەستی بە ئازار کرد دەکا ئەو دوو تەبەقەی ئەوە تێپەڕاندیە. ڕۆییە ئا یانی ئەو باشە. شتە هەیە بە نسبەت هۆکاری دیکە نەشوشتنی دەم و ددانە بە شێوەیەکی ڕێک و پێک. بۆن دروست دەکات ئەوەش بەکارنەهێنانی ئەوەی دەزووی پزیشکی داوی طبی لە نێوان دانەکان. لە نێوان دانەکان نەشوشتنی ڕووپۆشی بەشی زمانە لە ناو کوردستانیانی خۆمان بەخۆی هەر کەسێکمان بە زمان هەر نادایانی ئەوە نایشووە ئەو بەشێک کە لەسەر فلچەی ددانمان هەیە ئەوە هەر لەبیر کرایە. فلچە دیزاین کرا دیوی پشتەوەی تۆزێک منەقەت منەقەتە یانی دڕە. لە بۆ ئا دڕە یارمەتی ئەوەی دەدا بە سەبری بەسەر بەشی سەرەوەی سەرەوەی زمان دابینی بۆی خایەن ببتەوە. باش. هۆکاری تر هەبوونی ئیلتیهاباتەکە لە دەمی نەخۆشەکە ناو دەمی نەخۆشەکە وتمان دەمی نەخۆش لە دوو بەش پێک دێ هەم لە بەشە شانە ڕەقیەکە کە ئێسکە شانە نەرمەکەش کە با بڵێن گۆشتنیەکە کە پوکشتە جارێ ئەو هەو دەکا ئیلتیهاب دەکا دەبێتە هۆی دروستبوونی بۆن ئەوە بە شێوەی جار جارش بەکار ئا با ئەوش لە یاد نەکەین هەندێک مەسەلەن هاوڵاتیمان یان هەندێک نەخۆشمان هەیە پرۆسەی دان لێنانەوەی کردیە زۆریش ئەو پرسیارە دەکەن ئایا دکتۆر دامان لێنینەوە بە شێوەی جسر یعنی پرد یان بە شێوەی تاخمە نیو تاخمە یان بە شێوەی زەڕە دانانەوە ئەوانە بۆن دەکەن بەڵێ بۆن دەکا بتەوێ و نەتەوێ یعنی شتێک کە بە سروشتی خوای گەورە دروست کردی فەرق دەکا لەگەڵ زۆریش جیاوازیش تەواوی هەیە لەگەڵ ئەوەی کە دەست کرد بیت کردبیتەوە یعنی بتەوێ و نەتەوێ بای ئەوە بۆن دەکا بەس بۆنەکە ئاوا نییە مەسەلەن بێزارکەر بی بگاتە ئەو مەرحەلەیەت دەبی ڕۆشنبیری شەخسەکە زۆر دەور دەبینی لەو حاڵەتەی پاک ڕایبگری خاوێن ڕابگری شوشتنی لە بۆ بکە. دەتانم بڵێم نسبەتێکی زۆر کەمە گەر ئەو حاڵەتە دروست ببیتن ئەوە ئەوە با بێنە سەر هۆکارە گشتگیریەکە یعنی برێن سیستەمیەکە کە جەستەی مرۆڤە جاری وایە مەسەلەن لەوزەتێنەکان هەو دەکەن بۆن دروست دەکات ئەکید شەر نییە یعنی کێشەکە لە ددان بیچن کە ئەمە بەشی دووەممان ئەوەیە یعنی باس لە شتە هۆکارەکانی تر هۆکارە گشتیەکان مەسەلەن کە پەیوەندی بە جەستەی مرۆڤ هەیە زیاتر نەک بەس بە دەم و ددانی هەوکردنی لەوزەتێنەکانیتی زۆر جار کێشە لە بۆڕی هەناسەی هەبی خودی شخصەکە ئەو مشکلەیەی هەیە زۆر جار ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە بەڕاستی ئەوان زۆر ئەو مشکلانیان لە بۆ دروست دەبی چی حەب و شت بەکاردێنن سیستەمی جسمیان دەگۆڕێ ئەوانەی کە کێشەی برێن گەدە و قۆڵۆن و سوورێنچ و ئەوانەیان هەبی بە هەمان شێوە بۆنی هەناسە و شتیان خۆش نابی و ترشەڵۆکیان هەیە دەگەڕێتەوە بۆ ناو دەم ڕاستە هۆکارە لە بۆ بۆنی دەم بۆنی ناو دەم و جار واش هەیە هەر شخصەکە بە خودی خۆی سروشتی بۆنی وایە ڕاستە شتەکە سروشتی بەبێ هۆکارەش دیاریکراوە و زەقی هەبیسن دیاریکراوی مەسەلەن پزیشکی هەبی ئەو حاڵەتەی هەیە.